سڵاو ڕێز خۆشەویستان ئازیزان، هیوادارم هەموو لایەکتان هەر باش بن. با من سەرەتا سەیرێکی سەر page ەکە بکەم بزانم خۆشەویستانمان لەگەڵایە بۆی ئاگادارمان بکەنەوە لە باشی دەنگ و خراپی دەنگ. ئازیزان و خۆشەویستان هەموو لایەک بەخێر بێن. کاکە یونس ڕاوی خۆشەویست برای بەڕێز لە ڤێنناوە لەگەڵتانە کاک یونس. پێم خۆش بوو کاتێک کە کاک یونس خۆی وجودی هەبێ هەنێ پرسیاری لێ بکەم. شازە دەنگ okay زۆر سپاس دەنگ باشە دەستان خۆش بێ کاکە یونس گیان زۆر بەخێر بێی بۆ ڤیەننا. چاوت ماچەکەم. زۆر سپاس بۆ میوانداری جەنابتان ئەزێتتان کێشا بەڕاستی شەرمەندەی ئێوە بووم. نا دوژمنت چاوت ماچەکەم کاکە یونس گیان ئەوەی ڕاستی بێ بەناوی بەناوی وەڵامدانەوەی جەنابتەوە کۆمەڵێک دەستەواژەی ناشرین بەکار هاتووە، من چەند گرتە ڤیدیۆیەکم بینیوە کە گوایە وەڵامی بەڕێزت ئەدەنەوە چەند کەسایەتیەکی مەلا و بانخوازێ. من چەند دوسێ گرتە ڤیدیۆم لای خۆم داناوە، حەزەکەم play یان بکەم و جەنابیش هەم بینەریشی بیت و هەم بە live یش هەموو ئەو خۆشەویستانە لەگەڵمانا بن و فەرموون لە خزمەتم. بەڵێ ئەمە گرتە ڤیدیۆی یەکەمیانە کە گوایە وەڵامی بە دەستەواژەیەکی ناشرین کەواتە گوایە وەڵامی دەمکوتکەر. قورئان بە ئاشکرایی باسەکا ئەڵێ یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ئەڵێ ئەی ئیماناران ئەی ئەوانەی ئیمانتان هێناوە ڕۆژوو بەسەر ئێوە نووسراوە، ناڵێ فەرز کراوە، ئەڵێ نووسراوە، هەر وەک بەسەر ئەوانی تری پێش ئێوەش نووسرا، بۆ لعلکم تتقون. ئینجا سەرەتا باسی ئەوە بکەین کوتیبە مانای چییە؟ کوتیبە ئەسڵەن بە مانای فەرەضە یان وجیبە نایەت. ئەگەر وا با خۆ خوا دەیزانی بڵێ یا ایها الذین آمنوا فرض علیکم الصیام یا وجب علیکم الصیام، ئەو کاتە من ئێمەش نەمانەتوانی قسەی بکەین. هەتیوێکی تر هاتووە ئەمیش دەڵێ چی؟ خوا وتویەتی کتب علیکم الصیام، کتب بە مانا نووسراوە یانی فەرز نییە. تۆ وەرە لە زەمەخشەری و لە شافعی و لە مالکی و لە ئیبن ڕەجەب و لە ئیبن ئەثیر و لە ئەبوبەکر و لە ئیبن عەباس و لەم هەمووانە عالمتر بی. کەس عەقڵی پێ نەشکا ئەم فەلسەفەی تۆ بدۆزێتەوە هەی ناحاڵی. جەوی ڕای بگری. ڕۆژی فەرز. بەڵێ. خۆ ئێمە لەگەڵ زمانەکە هیچ مەسەلەن زمانی جوێن و تەهدید و سوکایەتی ئەمە زمانی ئەهلی علم نییە بەڕاستی و هەچ کەسێ تۆزێ عیلم و مەعریفەتی هەبێ و زایدەن ئەخلاق ئەم زمانە قسە ناکا بەس بە هەر حاڵ ئەوەی تۆ هەڵت بژاردیە ئەمە ئەڵێ لە زەمەخشەری و ئیبن ڕەجەب و شافعی و ئەبوبەکر و تەبعەن تێکەڵیەکە. لەبەرئەوەی مەسەلەن زەمەخشەری کەسێکی لوغەوی موفەسیری موعتەزیلەیە، جارێ موعتەزیلە لەلایەن ئەم بەڕێزە کە بە ئەشعەری دیارە یا ئوسوڵی دیار بێ هەر کافر و موبتەدیعە، جارێ هەر لای خۆی مەقبول نییە. دوو شافعی کابرایەکی فەقیهە و لە قەڕنی سێ و چوار مەسەلەن وەفاتی کردووە و تۆ 1100 ساڵێکە مەسەلەن. جا ئیبن ڕەجەب ئەگەر مەبەستی ئیبن ڕەجەبی حەنبەلیش بێ ئەوە چووە سەر مەزهەبێکی دیکە یەعنی لە موعتەزیلە هاتە سەر شافعی چووە ئەم لاوە. ئیبن ئەثیر موئەریخە، ئیبن ئەثیر ساحیبی الکامل فی التاریخ یەعنی ئەمە تاریخ هیچ عیلاقەی لە مەسەلەکە نییە ئەمە مەسەلەیەکی ئوسوڵی فەقهی باس ئەکەین. ئینجا تۆ من با قسەیەک بکەین یەعنی بۆ دەبێ مەسەلەن دین بەس ئەمانە تێگەیشتبن؟ بۆ ئەبێ مەسەلەن بەس جوان. زەمەخشەری و ئیبن ڕەجەب و نازانم ئەمانەی خۆی ئەڵێ ئەمانە تێگەیشتبن بۆ نابێ دین مەسەلەن گەر دینی خوا بێ بۆ نابێ کەسێکی دیکە دوای 14 قەڕن تێبگا تەفسیرێکی جوانتری هەبێ تەئویلێکی جوانتری هەبێ. بەڵێ. جەید ئیتر با بڕوا بزانم دەمانگەینتە کوێ. قسەشەکەی کاک یونس هەموو ئەم شتانەی باسی کرد هەست ناکەیت مەسەلەن هەموو ئەم زۆرێک لەم مەلایانە، لەم کەسانە، یەن ئەم شتانە تێکەڵەکەن بە شێوازێک لە شێوازەکان، ئەو خەڵکەش کە دانیشتووە بەڕاستی کەسیان نازانێ ئەم مەلایە چی ئەڵێ، بەس تەنها لەبەرئەوەی کە وشەکە عەرەبیە ئیتر هەمووی سەری بۆ لەقێنێ. جا ئەمەش مەسەڵەن دەبێ خەڵک تۆزێ عاقڵ بێ ئەوە بەمە ناکرێ بەڕاستی یانی بڵێ خەڵک بۆ واعی نییە واعیە یا گوێ لە قسەی عەرەبی خۆ تەفسیری ئێمە سەیر کە بزانم ئێمە جوملە هێنینەوە. بەڵێ. ئێمە چۆن مەسەلەن تەرتیبی ئەکەین ئێمە ئەمە دوو دەقەیان داناوە خۆی نزیکەی وابزانم چارەگێک ئاوا قسە لەسەر ئەم شتە دەکەین. منیش دەسم کەوت بەڕاستی. بەس ئەمانیش ئیشیان بەم دوو دەقەیە. بەڵێ. ئەگینا وا نییە خۆی بە خەڵک من دایمەن داوام لە خەڵک ئەوەیە وەکو مەسەلەن قورئان ئەفەرموێ الذین یستمعون القول فیتبعون احسنه گوێ لەموو کەسێ بگرە بەڵام دوایی تۆ بە دوای ئەو کەسە بگەڕێ کە باشترین قسەی هەیە، کە جوانترینی هەیە، نەرمترینی هەیە. بەڵێ. ئەمە وەسیەتی قورئانە، ئیتر ئەوە لە قورئانەوە بچینە کوێ؟ ومن احسن من اللە قیلا. حەز دەکەی با تەواو بێ ڤیدیۆکە؟ نیە ئێوە هەر نەت ڕۆژوو فەرز نیە ئێوە هەر نەتان گرتووە و هەر مەشی گرن. خۆتان و ئاغاکانتان وازمان لێ بێنن سەرمان لێ تێک مەدەن خوا سەرتان لێ تێک بدا. جا ڕایگری تۆ سەیر کە مەسەلەن. بەڵێ. یانی بەبێ پێکەنین بەوەی مەسەلەکە جدی بێ ئەمە ئەڵێ ببورە من من ناتوانم پێنەکەنم. بەڵێ ئا نازانم یانی. بەڵێ. ئەمە ئەڵێ سەرمان لێ تێک مەدە خوا سەرت لێ تێک بدا یانی دیارە کەوتۆتە شەک. تۆ گەر نەکردیتە شەک بۆ ئەڵێ سەرمان لێ تێک مەدە تۆ ساحێبی بیرکردنەوەی خۆتی و تەواو. ڕاست. بەس دیارە شتێک تەئسیر لێ کردوە ئەڵێ سەرمان لێ تێک مەدە. وایە خۆی بە دەمی خۆی. پاشان ئەڵێ ئێوە نەتان گرتوە ئەمە چیە ئەمە بوختانە ئەمە تۆ ڕۆژی قیامەت چۆن وەڵامی خوا ئەدەیتەوە چۆن ئیسپاتی دەکەی کە ئێمە بەڕۆژوو بووین یان نا ئا چۆن وەڵام ئەدەیتەوە تۆ. فەرموو با تەواوی کەم. بەڵێ. دکتۆر دانێکی ناوە بەتنی خۆیەوە تەلەفزیۆن و سایتەکانمان بۆ ئەگرێ. وەڵا ڕۆژوو خوا گەر بیگەڕەکی بوایە ئەی فرض علیکم الصیام فرض علیکم الصیام نەیەوت کتب علیکم الصیام. ئەوە دیارە لەسەر ئەو لێدوانێکت هەبوو. ئەمە مەسەلەن ئەو ئایەتەی کە باسی ڕۆژوو دەکا، یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تعقلون او لعلکم تتقون ایاما معدودات. من بەشی سەرەکی ئەوەی کە پچڕاوە ئەوەنەیە ئەڵێم مەسەلەن لای من وەکو مەسەلەن ئیجتیهادێکی متواضع ئەو شتە واجبە کە گەر لە کاتی نەکردنی عقوبەی هەبێ. مەسەلەن لای من نوێژ واجبە بۆ؟ لەبەرئەوەی عقوبەی هەیە ئەڵێ، ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین، خەڵکانی ئەچنە جەهەنەم، سەقەر شوێنێکە لە جەهەنەم، لەبەرئەوەی نوێژیان نەکردووە. بەڵام ڕۆژوو لە هەموو قورئان سزای نییە، کەسێک کە بە ڕۆژوو نەبێ سزای نییە. ئەمە یەکێکە لە قەواعیدەکان بێجگە لەوەی خودا کەلیمەی فرضە یا وجبەی بەکار نەهێناوە کە ئەمە ئینە ئەمە مطولە بەس ئیشەکە ئیجتیهادێکی دەقیقە بەس جا من چی بکەم خۆ کە خەڵک تێناگا من چی بکەم مەجبورم وەکو ئیبن سینا بڵێم انکم من تستحق الخطاب بڵێم قسەی من بۆ نوخبەیەکی مەحدودە بۆ خەڵکانێکی عاقڵە کە تێبگەن و کە ئینتیزاری بیرکردنەوەی تازە بکەن. تۆ کە بڕیارت داوە لەسەر بیرکردنەوەی کۆن بیەوە لکم دینکم ولی دین لنا اعمالنا ولکم اعمالکم. بەڵێ دەستت خۆش بێ دەمت خۆش بێ بەڵێ نە خۆیان ئەیانەوێت تێ بگەن نە ڕێگاشە دەن کەسێکی هاوشێوەی وەک جەنابت تێیان بگەێنێ بەڕاستی ئەوە تا کابرا ئەڵێ کاک ئەڵێ تکات لێکەم سەرمان لێ تێکمەیە. یانی کەوتۆتە ناو گومانەوە. جا با من ئەمەی دانەیەکی ترە دیارە نووسراوە وەڵامێکی دەمکوتکەر لەلایەن دکتۆر عەبدوللەتیفەوە بۆ یونس ڕاوی. بە هەر حاڵ وابزانم ناو و ناتۆرەیەکیشیان نووسیوە بەڵام پێم وابێ بێ ئاگان لەوەی کە ڕاوی کێ. بە هەر حاڵ بام بێنە سەر گرتە ڤیدیۆکە. با من گرتە ڤیدیۆکە گەورەکەم. هیوادارم بینەران بە جوانی بیبینن. ژن هەیە دیتن مەسەلەن سوننەی پێغەمبەر لایداوە من ئەو پرسیار دەکەم ئیبن تەیمیە لە سوننەی پێغەمبەر لایداوە یان نا؟ من ئەڵێم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. ئیمامی نەوەوی لایداوە یان نا؟ زۆربەی عولەماکانی کوردستان فقه شەرحی موهەزەب و ئەمانە پێغەمبەری خوا منهاجی منهاج طالبین. فەرموو زۆر ئیمامی نەوەوی هەر سوالەکەم لێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ، فمن رغب عن سنتی فلیس منی، ئەوەی هەموو شەوێ شەو نوێژ بکات لەسەر سوننەتی من نییە، ئەوەی هەموو ڕۆژێ بە ڕۆژی بێ لەسەر سوننەتی من نییە، ئەوەی زەواجیش نەکات لەسەر ئەوەی زەواجیش نەکات لەسەر سوننەتی من نییە. کەواتە خەڵکی کوردستان بزانن سەبر بگرە. ئیبن تەیمیە لەسەر سوننەتی پێغەمبەر نییە کە ئەمانە باشە. عەقڵیەت و فقهی ئیبن تەیمیە بە ئێوە دەفرۆشنەوە. ئەمە ناحاڵی و ناشارەزایی جەنابتە. ئەمە قسەکەی تۆ ئاوایە کاکە گیان. فەرمی ئایا ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ کە ژنی نەهێناوە مانای ئەوەیە کە لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لای داوە، من رغب عن سنتی فلیس منی، هەر کەسێ بڵێ لە سوننەتی پێغەمبەر لای داوە علیە الصلوە والسلام ئەوە نەزان و جاهیلە لەو حەدیسە ناگات، چونکە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام فەرمووی فمن رغب عن سنتی نەیفەرموو فمن لم یعمل بسنتی، فەرقی ئەم دوو شتە هەیە. ئیش نەکردن بە سوننەتێک کە بۆت نەگونجێت شتێکە تاوان نیە هیچ، ئەمما رغب عن سنتی واتە پشت لە سوننەتی من هەڵکە، ڕازی نیە بە سوننەتی من، سوننەتی منی پێ خۆش نیە و قبوڵی نیە و نایەوێت، ئەمەیان دەفەرموێ لە من نیە، هەر کەسێک ڕەغبەتی لە عن سنتی، کەلیمەی رغب حەرفی فی بەدوادا بێ یانی پێی خۆش بێ، حەرفی عنیشی بەدوادا بێ یانی ڕقی لێی بێ و نەیەوێت. جا خۆ مەسەلەن خەڵکی کوردستان ئەزانێ ڕەغبەت و ڕەغیبە چییە؟ خۆ ڕەغبەت لای ئەزانێ وشەی ڕەغبە بەکار دێ ئەمە مەسەلەن فێڵکردنە لە خۆت دوایی من ئەسڵەن ئەڵێم ئەمە بوهتانە بە پێغەمبەر کراوە کە پێغەمبەر بڵێ هەچ کەسێ ژن نەهێنێ لە سوننەتی من نییە ئێوە وا دەڵێن دا ئەو داماوە خۆ خۆی دەڵێتن دەڵێ هەچ کەسێک ژن نەهێنێ لە سوننەتی پێغەمبەر بەدەرە، منیش دەڵێم باشە حەسەب ئەو قسەی جەنابت دەیکەی ئیبن تەیمیەش بەدەرە لەبەرئەوەی ژنی نەهێنا، هی من سوئالە، ئەگینا من ئەڵێم ئەمە بوختانە بە زاری پێغەمبەر کراوە، تێدەگەی ئەمە هینێکی دینیش نییە ئەسڵەن تا قسەی لەسەر بکا ژن بێنی یان نێنی. یەعنی شتەکە لە ئەوەلەوە فاسدە رغب عني رغب مني رغب لني یعنی. بەس ئەم دکتۆر عەبدوللەتیف گوتی کە گوایە جەنابت نازانی لەم حەدیسە تێناگەی. ئایا من ئەمەوێت ئەو پرسیارە بکەم ئایا کاک یونس ڕاوی عەرەبیەکەی باش نییە؟ یاخود جەنابت ئەم حەدیسە مەسەلەن نازانی بیخوێنیتەوە مەسەلەن چۆنە یانی؟ نا تەبعەن ئەمە ئێستا کە نەسەکە دەڵێتن یان ئەوەتێ جاهیلە بە نەسەکە یا ئەوەتێ مەسەلەن ڕاست ناکا تەبعەن ئەگە بڵێین مەسەلەن نا ئینسانێکی باشە ڕاست دەکا بەس جاهیلە زاد الطین بلە مەسەلەن قوڕەکەش شلترە بێتن چونکە مەسەلەکەی ئێمە لەسەر ئەوە بوو ئایا ئیبن تەیمیە ژنی نەهێنا؟ بەڵێ. ئێوە دەڵێن ئەوەی ژن نەهێنێ لە سوننەت لایداوە؟ لەبەرئەوەی ئایەتەکەش دەڵێ ولقد ارسلنا رسلا من قبلک وجعلنا لهم ازواجا وذریە، بەسە پێغەمبەرەکانیش ژن و مناڵیان هەبووە. ئێوە خۆتان قسەکە وا دەڵێن، منیش قسەکەی خۆتان لەسەر خۆتان تەنفیز دەکەم. وەکو قاعیدەیەکی مەنتقی دەڵێ الزموهم بما الزموا به انفسهم، ئەڵێ کەسێ ژن نەیەنێ لە سوننەت لای داوە باشە ئەوە کاک ئیبن تەیمیە ژنی نەهێنا لە سوننەت لای داوە یان نا؟ نا ئەبێ فێڵێک بۆ ئیبن تەیمیە بدۆزینەوە ئاخر عەیبە چۆن ئەبێ ئیبن تەیمیە ئەبێ تەفسیرێکی ئاسان ئەبێ بڵێین ئیبن تەیمیە مەشغوڵ بوو جا پێتان بڵێم ئیبن تەیمیە بە جەواری مەشغوڵ بوو ئا؟ تەفسیرێکی ئاسان زەعیف قەڵەو بەڵێ تۆزێکی ماوە با بڕوا بزانین چیتر ئەڵێ. هەندێک کەس بۆ نمونە بەڵێ زەواج سوننەتی پێغەمبەرە علیە الصلوە والسلام بەڵام ئەگەر کەسێک بۆی نەڕەخسا مانای ئەوە نیە وەڵا ڕقی لە سوننەتی پێغەمبەرە علیە الصلوە والسلام ڕقی لە شەریعەتی ئیسلامە. تۆ بە چی ئیسپاتی دەکەی ئیبن تەیمیە بۆی نەڕەخساوە کە ژن بێنی؟ تەحەدا دەکەم بتوانن ئیسپاتی کەن کە ئیبن تەیمیە عوزرێکی شەرعی هەبووە نەیتوانیە ژن بێنێ باشە یاڵە بیهێنن خۆ بە ڕوبعی من ئیبن تەیمیە ناناسم. ئیتر من هیوادارم لە وشەی تەحەدا تێبگەن. نا بە تەحەدا مەسەلەیەکی مەعریفیە یانی مەسەلەیەکی موسارەعە و عەزەلە نیە. نا نا تەحەدای. بەڵێ بەڵێ. هەر ئەوەی کە بەڕێزت. بەڵێ. بەڵێ. نەگونجاوە ئەمما بڵێ وەڵا دیارە ئەمە بە سوننەتی پێغەمبەر ڕازی نیە علیە الصلوە والسلام نا کەسێک بڵێ نەخێر من نامەوێ ژن بێنم ژن هێنان بەلام بەلای منەوە شتێکی پەسەند نیە کارێکی باش نیە ئەوە دەڵێین تۆ لە سوننەتی پێغەمبەر لات داوە علیە الصلوە والسلام لە شەریعەتی ئیسلام لات داوە. نا ئەمە ڕەغیبە نیە ئەمە ڕەتکردنەوەیە. ئەوکات دەبێ من رد عن سنتی، یانی کەسێک سوننەتی نبووەت ڕەت بکاتەوە بڵێ نەخێر ئەمە ئیشێکی غەڵەتە، ئەمە دەێ رغب عنی کاکە گیان. جا تۆ دەتەوێ ڕەت بهینی ئیسپاتێکی کە ئیبن تەیمیە پێی شتێکی خراپ بووە، جا ئەوە دەکەیتە دوو قۆرت ئەوکات نەک قۆرتێ. نەگونجاوە، درێژایی تەمەنی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێت زۆربەی جار لە سجندا بووە، ئێستا تۆ بەڵێ ڕایگرە ئیبن تەیمیە لەسەر چ زۆر سجن بووە؟ بەڵێ. بۆ ناڵێ لەسەر چ لە سجن بووە؟ لەسەر ئەمە لە سجن بووە لەبەرئەوەی لە دیمەشق وتی، ينزل اللە كل يوم كل ليلة في ثلث الاخير من الليل هكذا ئاوا لەسەر پەیژەکەی مینبەر هاتە خوارەوە وتی خوا ئاوا دابەزێ وتی ئەوە نزولی خوایە وتیان بیخەنە ژوورێ ئەمە حەیای خوای بردەمە ئەمە خوای تەجسیم کرد تێگەی ئیبن تەیمیە لەسەرەوەی ئیهانەی زاتی ئیلاهی کرد کاکە ئیبن تەیمیە لە مصر وتی خوا لەسەر شکلی مێرمنداڵێک خۆی بە پێغەمبەر نیشاندا حەدیسەکە ئاوا ئەڵێ ئەڵێ رأیت ربی فی صورة شاب أمرد قطط شعره قطط له نعلين من الذهب وتی پێغەمبەر خوای بینیوە خوا لەسەر وێنەی مێرمنداڵێک بووە قژی لوول بووە دوو تاک نەعلی ئاڵتونیشی لە پێ بووە لە باخچەیەکی سەوز وەستاوە لەسەر ئەمە سجنیان کرد. ئیبن تەیمیە وایە. ئیبن تەیمیە بەڵێ ئا. ئاخر دیسان لە دیمەشق تووشی موشکیلە بۆیە لەسەرەوەی وتی خوا ان شەو و ڕۆژ لای خوا نییە. حەدیسێکی کەعبی ئەحبار کە یەهودە ئیسرائیلیە وتی خوا مەشغوڵە بەوەی 12 سەعات چوار سەعات سەیری ئەعمالی ئێوە دەکات چوار سەعات کە توڕە دەبێ و حەمەلێ عەرش و ئیهانەی زاتی خوا بوو هەمووی. لەسەرەوە هینیان کرد و کۆمەڵێک لە عولەمای گەورە ئەمسالی سوبوکی ئەمسالی بن حەجەری هەیتەمی تەکفیریان کرد. من هیوادارم. لەسەر ئەمە سجن کرا. هیوادارم دکتۆر عەبدوللەتیف وەڵامی ئەم ئەم ڕوونکردنەوەی جەنابە باتەوە کە لێرەیا خۆی بابەتەکەی هەژاند خۆی هات باسی ئەوەی کرد کە ئیبن تەیمیە لە سجن ئەبووە هیوادارم وەڵامی ئەمەی هەبێت بەڵێ. بڵێ وەڵا لە سوننەتی پێغەمبەر لایداوە علیە الصلوە والسلام ئەوە تێنەگەیشتن و نەزانینە. سیفەتی خۆی یانی. سبحان اللە با بێینە سەر گرتە ڤیدیۆیەکی تر پێم وابێ ئەوەی مەلا کرێکارم لێ نەداوە مەلا کرێکاریش وەڵام تایەتەوە. ئەڵێ چەند ڕۆژ. بەڵێ. ژێکە باشە ڕەمەزان ئەوەی کە نەخۆشە و ئەوەی کە سەفەری هەیە با بەڕۆژوو نەبێ و دەتوانێ مەسەن فدیە بدە ئینجا. ببورە من قەتعێ بە فیدۆکە ئەدەم برادەران هەموو ئەو خۆشەویستانە هەموو ڕێز و حورمەتیان هەیە بۆ جەنابت و بەخێراتنت دەکەن یەکە بە یەکەی هەموو ئەو خۆشەویستانە خوشکە ناهید موکری کاک ئالی، کاک بێستون دڕێیی، کاک فاتیح مەحمود، بەڕاستی بمبورن کاک سەردار عەلی، زۆرێک لەو بەڕێز کاک ناودار، کاکە عەتا شەمێرانی، زۆر زۆرن، من داوای لێبوردن ئەکەم ئەگەر نەتوانم ناوی زۆریان بخوێنمەوە، کاک سۆران قادر، کاک نوزا ساڵح، هەموویان ڕێز و حورمەتیان بۆ جەنابت هەیە و بەخێرهاتنت دەکەن. ڕێز و خۆشەویستیم بۆ هەموویان ئەزیزن. ئه بەڵێ جا با ڤیدیۆکە گوێ بگرین. ئایەتەکە لە ئەخیری ئەڵێ چی؟ دەرێ وعلی الذین یطیقونه فدیە طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر له ئەوەی خۆی تطوع بکا بۆی بەڕۆژوو بێ خێری بۆ هەیە ها وان تصوموا خیر لکم ئەگەر تۆ بەڕۆژوو بی باشترە کەواتە لێرە بۆمان بەدەر دەکەوێت کە ڕۆژوو سوننەتێکە ئەگەر بیکەی ئینسان بیکاتن خێری دەگا و ئەگەر نەیکاتن بە هیچ جۆرێک گوناحی ناگاتن وەکو سەریحی ئایەتەکە وا دەڵێ. نەخوێنەوار نەخوێنەوارێکی ئەحمەق هاتووە دینەکەمان بۆ لێ دەدا. کتب علیکم القتال ی چیە ئەویشیان لەسەرمان نووسراوە. طبعا مەسەلە ئەمە نەخوێنەوار و ئەوە نا ئەمە خەڵک مەسەلەن سەیری نووسین و دیمەنەکان ئەکا بزانم کێ ئەمە جوێنەکەش ئەمە هیچ ئەمە جواب نادەینەوە. کتب علیکم القتال مانای چیە؟ باش من بەس لەبەرئەوەی یانی کەلیمەکە گەر کتب بە مانای واجب نەبێ یا فەرز نەبێ مانای چیە؟ من پرسیارێ پرسیار بە پرسیارێ وەڵامت دەدەمەوە. چوار ئیمامەکەی لای ئەهلی سونە و جەماعەت ئەبو حەنیفەی نوعمان مالیکی کوڕی ئەنەس باشە ئیمام مالیک شافعی و لەگە ئەحمەدی کوڕی حەنبەل باش ئەمانە لەو ئایەتە تێگەیشتن کتب علیکم القتال واتە قتال واجبە شەڕکردن واجبە لە حیاتی هەر چواریان دانەیەکم بۆ بێنە کە دانەیەکیان شەڕیان کرد بێ جیادیان کرد بێ نییە. یەکێک لەو چوار ئیمامە گەورەیە کە ئەهلی سوننە لەسەریەتی شەڕێک و جیهادێکی نەکردووە. ئەمە مانای چییە؟ ئایا دەبێ بڵێین مەسەلەن ئەبو حەنیفە و شافعی و مالیک و حەنبەل ئەحمەقن و جاهیلن تێناگەن؟ یان بڵێین نەخێر ئێوە و ئەمسالی ئێوە تێناگەن، ئەمە تەفسیرێکی دیکەی هەیە کە لە لای ئەهلی عیلمە. باشە دووڕیانەکە ئاوایە یا ئەوەتە بڵێ ئەم چوار ئیمامە ئەحمەق و جاهیلن تێنەگەیشتوون چونکە بەشداری شەڕیان نەکردووە، یانیش دەبڵێ ئەمان مەلعونن ئەمان بەشداری شەڕیان نەکردووە لە کاتێک دەیان شەڕ لە دەولەی ئیسلامیش کە ئەوکات دەولەی ئیسلامی بووە ئەبو حەنیفە لە ئەخیری هینە ئەخیری ئەمەویەکانە ئەوەی تر هەموویان لە عەباسینە بەشداری یەک جەنگیان نەکردیە کەواتە هەموویان واجبێکی ئیلاهیان جێبەجێ نەکردووە چوار ئیمام واجبی ئیلاهی کە قیتالە جیهادە جێبەجێ نەکەنە تۆ چۆن شوێن پێی دەکەوی؟ فەرموو بەردەوام بە. دەم خۆش. هەموو عولەمانی تەفسیر تەفسیریان کردووە کتب علیکم یعنی فرض علیکم. نەخێر وا نییە ڕایگرە ڕایگرە نە نەخێر وا نییە بە هیچ جۆرێک هەموو هەموو عولەمای تەفسیر تەفسیریان نەکردیە کتب بە مەعنای فرض علیکم جا خۆتان سەیری ئەو ئایەتە بکەن کە باسی وەسیەت نووسینەوە دەکاتن. کتب علیکم اذا حضر احدکم الموت ان ترک الوصیە بزانێم کامەیان دەڵێن وەسیەت نووسین واجبە لەبەرئەوەی کەلیمەی کتیبەی بەکاری ناوە کەسیان ناڵێن ئیلا تاک و تروک کەواتە تۆ چۆن بوختان بە ئەهلی تەفسیرەکەی فەرموو بەردەوام بە. من ببورە بەس بە ڕەئی من بە ڕەئی من کاک یونس ئەم مەلایانە لەگەڵ جەنابتا لێیان قەوما ببورە ترە من ڕەئی منە چونکە ئێستا بۆ نمونە ئەم وشە عەرەبیانە کە بەکارە هێنێ ساڵانێکە هەروا بردویانەتە سەر خەڵک سبحان اللەیان بۆ ئەکات بەڵام ئەمڕۆ کەسێک هاتووە لەوان شارەزاتر کە ناوی یونس ڕاویە ئیتر من وەکو خۆم ئەڵێم بەڕاستی مەیەنە ئەو مەیدانەوە با فەشەل نەهێنن چونکە ئەو پیاوە عەرەبیەکەشی لە ئێوە باشترە. بەڵێ کاک یونس با ڤیدیۆکە زیاتر بکەین گوێبیست بی جەنابت. کما کتب علی الذین من قبلکم ئێ لەسەر ئەوانیش هەر فەرز بوو. ئەوە کابرا ڕەگی بانە و ملی خۆی لێک جیا ناکاتەوە، حەرف قولوفل لێک جیا ناکاتەوە، هاتۆتە تازە کوتیبەمان بۆ تەفسیرەکە وەڵا یەعنی نووسی قورتوبی و تەبەری و ابن کەثیر و زەمەخشەری و مانە واز لێ بێنین بێین بۆ قسەی هەلەق و مەلەقی ئا تۆ کاک. بوەستێنە لێرە. بەڵێ. تەبعەن واز لە تەفسیری زەمەخشەری و تەبەری و ئەوە بێنێ وە کەیفی خۆتە. من دائیمەن من ئەڵێم خیتابی من بۆ ئینسانی عاقڵە، بۆ ئینسانی عەقلانیەکانە. بۆ ئینسانێک کە بیرەکەنەوە بە دوای تەفاسیری نوێ. پاشان مەسەلەن ئەمانە ئینسان دائیمەن نەوعێک لە زمانی زبر بەکارێنێ کاتێ زمانی نەرمی نامێنێ کاتێ زمانی مەعریفە و باشە فکر و فەلسەفەی نامێنێ مەجبورە یانی ئەخیر ئەخیر سیلاح ئەخیر تەڵقە خۆی پێ ئینتیحار کا کە زمانێکی زبر و هین بێ جوێن بێ و ئیتر دواییش خەڵک حوکمەکا مەسەلەن ئایا زمانی مەعریفە دەخوا یا زمانی جوێن فەرموو بزانم تەواوی کرد. برایەکی کوردایەتی ئەوانانی مولحید و کافر بیر بۆ قسەی هەلەق و مەلەقی کابرایەکی کوردایەتی ئەوانانی مولحید و کافر نەزان نەخوێنەوار هەر ئەقڵی پێ ناشکێ بڕوا کەلیمەیەک لە موعجەمی مقاییس لوغە دەربێ. ئایا عەقڵت پێ ناشکێت کە جوملەیەک دەرکەی لە. ئیتر ئەوە دەی بڵێن یانی خوا هیدایەتیان دا اللهم اهد قومی فانهم لا یعلمون. بەڵێ با من بێم وەڵامی دکتۆر عوسمان هەڵەبجەیی بۆ یونس ڕاوی. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی سیدنا رسول اللە وعلی آله وصحبه. ببورە من بالزبط ئەمەوێ بێمە سەر بابەتەکە کە ئەبووە دەستنیشانم کردبوو لە 9:35 45. ئیجانەکە جیاواز لەو کەسەی بابەتی ڕۆژوو گرتن کە سوننەتە بڵێم و بابەتی ڕۆژوو. ئەلێرە کاک یونس. یەکێ لەو بابەتانەی لەم ڕۆژانە من باسی ئەم کەسە ناکەم کە هاتووە بابەسی ئەو بابەتی ڕۆژوو گرتن کە سوننەتە بڵێم ئەو کەسێکی بێ دینە و نا موناقەشەیەکەم لێرەدا. جیاواز لەو کەسەی پێشووتر هاتوو ئەڵێ ڕۆژوو گرتن سوننەتە بەڵگە چی گیانەکەم؟ تۆ لە پێغەمبەر شارەزاتری علیە الصلوە والسلام؟ لە صەحابە و تابعین و تا ئەگاتە ئێمە 14 سەدەیە کۆمەڵگای ئیسلامی کۆڕان کۆدەنگن یەکدەنگن لەسەر ئەوەی کە ڕۆژوو واجبە. کۆلکە فەقێیەکیش نەهاتووە لە مێژووی ئیسلامیا بڵێ ڕۆژوو فەرز نیە. جەنابت لەو هەموو زانا و لە سەحابە و لە پێغەمبەری شارەزاتری ڕاڤەی قورئانمان بۆ ئەکەی. پێغەمبەر تێنەگەیشتووە علیە الصلوە والسلام. تۆ مەسەلەن چۆن ئیسپاتی دەکەی کە مەسەلەن بڵێی پێغەمبەر علیە السلام هاتووە وتێتی واجبە یا فەرزە؟ تۆ ئەمانەی کە لە سەردەمی پێغەمبەر بەڕۆژوو نەبوون ئایا پێغەمبەر سزای دان؟ ئایا پێغەمبەر پێی وتن لە جەهەنەم ئێوە ئەوە سزاتانە کە بەڕۆژوو نەبوون؟ چۆن ئەمە ئیسپاتەکەی ئەمە؟ ئەمە ئیسپاتکردنی ئەمە چۆنە ئەمە؟ دوو، بۆچی تۆ ئەبێ بڵێی ما وجدنا علیه آباءنا؟ ئەمە ئەمە خۆی قورئان نەهی لەم قسە دەکا. ئەڵێ کاتێک کە پێغەمبەر بە جەماعەتی ئەوت وەرە ئیمان بێنن، ئەڵێ ئێمە چۆن شتێک واز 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 لە شتێک بێنین کە ما وجدنا علیه آباءنا الاولون باو باپیرانی ئێمە شتی وایان نەبیستووە. ئێجا تۆ خۆت دەچیتە سەر ئەمە ئاخیرەکەی. تۆ نەفسی قسە دووبارە دەکەیتەوە. پاشان بۆ دەبێ دین تەنها ئەوە بێ کە ئەو ئینسانانەی لە سەحرا پێش 1200 300 سەد ساڵێک ژیاون کە نە تەکنۆلۆژیا هەبووە نە تەوالێت هەبووە نە سابوون و مەلابسی داخلی هەبووە ئەوان لە تۆ باشتر تێبگەن. تۆ ئەو پرسیارانە لە خۆت ناکەی. باشە بەڵگە چیە قەیناکە با وەکو کەسێکی ئەکادیمی ڕێز لێ بگرین و بڵێین بەڵگە چیە بەڵگە یەکەمیان ئەڵێ چی ئەڵێ وشەی کتب علیکم الصیام کتب مەرج یانی فەرز نیە دەلالەت لە فەرز ناکا دەلالەت لە سوننەتەکە سەیری قورئان بکە بزانە لە هەر جێیەکا وشەی کتب علیکم یاخو کتابەن هاتووە دەلالەتی فەرز دەلالەتی شتێکە کە ئەبێ ڕوو بدا بۆ نمونە مەرگ مەرگ واجبە کەس نیە خۆی لە مەرگ قوتار بکا بۆیە خوای گەورە فەرمی چی وما کان لنفس ان تموت الا باذن اللە کتابا مؤجلا کتابا مؤجلا کتابە فەرزە واجبە بێ ڕوو بدا باسی نوێژەکە خودای گەورە فەرمێ چی؟ تۆ ڕاگرە یانی مەسەلەن تۆ ئەگەر خودا مەبەسی لە کوتیبە وجیبە بێ واجب بوون بێ بۆ ناڵێ یا ایها الذین آمنوا وجب علیکم الصیام خۆ خوا شەرم ناکە خۆی ئەڵێ ان الله لا یستحی باشە بۆ وە ناڵێ بۆ ناڵێ ان اللە یا ایها الذین آمنوا فرض علیکم الصیام ئەوە فەرز بوو بەسەر ئێوە ڕۆژوو بۆ وا ناڵێ من پێم وایە بۆ نا یانی مەسەن دوو احتیمالە یان دەتەوێ بڵێی خوا نەیزانی یا ئەوە تێ بڵێی مەسەن چی ئەڵێی تۆ؟ ئا؟ ئەخر ئەشکرێ بە قەسی نەوترابێ لەبەرئەوەی کە مەجالی تەفسیری تیا. نا ئینجا ئەمە جوانە نا تۆ بە پێکەنینەوە وا دەڵێی من بە ڕەحابەتی سەدر وەریەگرم. بەڵێ. ڕەنگە مەبەستی ئەوە بێ کە مەسەلەن پێی ئەڵێن ئایەتی موتەشابیهات بەس گرینگ ئەوەیە فەرز نییە لەبەرئەوەی فەرزی بەکار نەهێناوە. دوو ئەڵێ مردن واجبە چی یەعنی مردن واجبە؟ چی یەعنی مردن واجبە ئەبێ بمری؟ یەعنی چۆن ئەبێ بمری؟ واجبەکە لە دەستە خۆتە؟ ئێمە باسی عەمەلیەیەکی فقهی دەکەین کە ئەدای تەقسێکە ئەویش ڕۆژووە تۆ بۆی هێنی مقارنە دەکەی بە مردوو دوای خۆ مردن بەدەست خۆت نییە یعنی خۆمان بکوژین ئەمە چۆنینە لە دەست لە ئیرادەی تۆ نییە. تۆ هیچ شتێک نییە جەمسەری دەستپێک و کۆتایی نەبێ. نا تۆ مردن چۆن تەشبیهی مردن بە سروتێکی ئاینی دەکەی ئەمە چ مقارەنەیەکە؟ بەردەوامی کە. ئەکرێ میکیاژ بێ بۆ خۆ پەڕاندنەوە من لەگەڵ حورمەتما بۆ ئەم پیاوە بەڕێزە. کانت علی المومنین کتابا موقوتا نوێژ کیتابە دانراوە فەرزە بەسەرتانەوە کاتی دیاریکراوی بۆ دانراوە. بەرگری کردن لە خاک لە وڵات لە دین لە بیر و باوەڕ شەڕکردن لەگەڵ ئەو کەسانەی کە شەڕەنگێزن شەڕخوازن شەڕمان پێ فرۆشن واجبە لەسەر موسڵمان بۆیە فەرمووی چی؟ کتب علیکم القتال ئا ڕاگرە ڕاگرە. خۆ سوننەت نییە لە. کتب علیکم القتال واجبە سوننەت نییە؟ جەنابی چوو بۆ شەڕی داعش؟ ئافەرم دەم خۆش. چوو یان نەچوو؟ دەم خۆش. ئەگەر چوو ئەگەر چووبێ ئەوە مەسە قسەمان نامێنێ ئەگەر نەچووە. یان ئەوتێ باوەڕی بە ئایەتەکە نییە کە مانای واجب دێ، یان ئەوتێ باوەڕی بەوە نییە کە داعش ئەهلی ئەوەیە کە تۆ شەڕی دژ بکەی. دەم خۆش. دەم خۆش. من لە باتی ئەو مامۆستایە بم داوا ئەکەم لە هەموو channel ەکانی یوتوب و لە ئینتەرنێت و social media دا ئەو ڤیدیۆیەم بسڕێتەوە لەبەر ئەو وەڵامە. کتب علیکم القتال وهو کره لکم حەرام کردنی کوشتنی خەڵکی ئەمە شتێک نییە پێ بڵێی سوننەتە خەڵک نەکوژی ئەمە واجبە لەسەر خەڵک نەکوژی کەواتە کوشتن چیە حەرامە نەکوشتن واجبە لەسەرت بابەتی سوننەت نییە خوای گەورە فەرمووی چی من اجل ذلک کتبنا علی بنی اسرائیل انه من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جمیعا بەڵێ کتب. ئەمە ئەم ئایەتە بۆ ئێمە نییە؟ ئەم ئەم ئایەتە موخاتەبەی بەنی ئیسرائیل دەکا، یەهود دەکا. هەتا لە بیدایەتی ئایەتەکە دەڵێ من اجل ذلک کتبنا علی بنی اسرائیل و باسی فعلێکی ماضی دەکا کە ڕووی داوە کاتی خۆی، یانی تاریخێکت بۆ گێڕێتەوە. بۆیە ناتوانی تۆ موڵکی یەهود چیت بە دڵ بێ بیکەیتە هی خۆت هی یەهود و چیشت بە دڵ نەبێ لەعنەتیان لێ بکەی بڵێ هی ئێمە نیە. بەڵێ. بنا علی بنی اسرائیل ئەوە سوننەت نییە بۆیە ئەڵێم ئەمە کانییە نانی هەموو کەس نییە وابزانێ کایە و نانێتی. لە ئایەتێکی دیکە فەرمووی چی؟ ئەتێنە نیشتمە قسەی وتی چی؟ واجبە لەسەر خەڵک نەکوژی کەواتە کوشتن چیە؟ حەرامە نەکوشتن واجبە لەسەرت بابەتی سوننەت نییە خوای گەورە فەرمووی چی؟ من اجل ذلک کتبنا علی بنی اسرائیل انه من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جمیعا کتبنا علی بنی اسرائیل ئەوە سوننەت نییە. بۆیە ئەڵێم ئەمە کانیە نانی هەموو کەس نییە وابزانێ کایە و نانیتی. نازم تێنەگەیشتم لەو جوملەیە مەبەست. وابزانم کایە و نانیت نازانم منیش. یەکی دیکە فەرمووی چی؟ وکتبنا علیهم فیها ان النفس بالنفس کەسی بکوژ ئەکوژرێتەوە. جا ئەوە ڕامانە کێشێ بۆی ئایەتەکەی دوای ئەمەی کتبنا علی بنی اسرائیل من اجل ذلک کتبنا علی بنی اسرائیل انه من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جمیعا دوای ئەوە ئایەتی حرابە دێ انما جزاء الذین یحاربون اللە ورسوله ویسعون فی الارض فسادا ان یقتلوا او یصلبوا او یقطع ایدیهم ئەی نامەوێ بچمە ناوە باسەوە هینی ئەمڕۆ نییە ئا باسی سەلب و پەل بڕینەکە بیڕوێنە بزانم ئەمان گەینیتە چێ. خەتای خۆیەتی خەتای تۆ نییە. لە دیدی تەوراتە لە دیدی قورئانە یاخۆ خودای گەورە باسی حەتمیەتی ڕەحمەت بوونی خۆیەکا میهرەبان بوونی خۆیەکا شتێکە یەکلا کراوەتەوە ئەفەرمێ چی کتب ربکم علی نفسه الرحمە لەسەر خۆی سەپاندووە. خودا لەسەر خۆی سەپاندووە. کە ڕەحیم بێ بەزەیی بێ یەنی خوا لەسەر خۆی واجب و فەرز کردووە کە بەزەیی و بەڕەحم بێ ئا ئەتۆ بیرەکەیتەوە لەوەی ئیتر خوا ئازاد نامێنێ خوا حوڕیەت لەدەسەدا خوا موتڵەق جوان. ئەبێ ئیلا بەزەیی بێ ئەی چۆن مونتەقیم دەبێ ئەی چۆن ڤال دەبێ ئەی چۆن موضیل دەبێ ئەی چۆن سزای خەڵک ئەدا ها؟ یانی خوا بەسترایەوە؟ تۆزای ئەمە هەمان قسەی هین دەکا من نامەوێ مەوزوعەکە زۆر قوڵ کەمەوە نەوەکو خەڵک باش تێی نەگا ئەمە یەهود ئەڵێن وقالت اليهود يد الله مغلولة یەهود وتیان خوا دەستی بەستراوە ئیتر تۆ گەر لەسەر خۆی فەرز کردێ کە دەبێ بەس ڕەحیم بێ یا بەس بەزەیی بێ یعنی خۆی بەستۆتەوە ئەمە یەهود وتیان وقالت اليهود يد اللە مغلولە غلت ایدیهم بما قالوا دەستی خۆتان بەسراوە ولعنوا بل یداه مبسوطتان یعنی تۆ ئەمە زۆر لەوە هیتر بوو یعنی ئاستەکەی تۆزێک لە ئیبتیدائی و ئەمانە بوو جوابی بدەینەوە بەزەوە لەبەر دڵی تۆ وتمان ئاه بیڕوێنە با تەواوی کەین. بڕوا یا لای بین. دە تۆ بە دڵی خۆت بکە. باشە دەی play ئەکەین. خودای گەورە ئەبێ میهرەبان بێ ئەبێ ڕەحیم بێ. ئەمە شتێک نیە بڵێی وەڵای ئەکرێت و ناکرێت و سوننەتە و ئارەزوو خۆت. ئۆکەی فەرموو. خۆشەویستان. سەیری کۆمێنت و شتەکان بکە ڕاکێشەکە تێ. قسەی کاک یونسیش ئەگەڕێتەوە. دەنگ باشە؟ بەگشتی ئەگەر ئاگادارم بکەنەوە دەنگ باشە یان نا سپاستان. مەمنون. نا سبەینێ لەگەر یەکەم بازانە نەیزانێ ڕۆیشتم. ئازیزان. باشە. وەڵێ لە ئەوەی من. ئۆکەی دەنگ باشە ئۆکەی. لە نەمسای لە نەمسا. بەڕاستی من پێم خۆش بوو کاک یونس وەڵامی ئەم هینانە بداتەوە زۆر سپاس کاکە هەژار گیان چاوت ماچەکەم وەڵامی ئەم ئەم کورتە ڤیدیۆیانە بداتەوە کە چەند مەلایەک وەڵامی کاک یونسیان دابوویەوە ئیتر تۆزێک ئەم ئەم جیهادیستە دیجیتاڵیانەی سەر کۆمپیوتەر ناویان نابوو دەمکوتکردن و کۆمەڵێک شت ئیتر ئەو خۆ بە چاوی خۆتان بینیتان ببورن کاک بێسوجان سڵاو ئەزیزەکەم قوربانتم با لە لایڤم قوربانت بم چاوت مەچەکەم. ئۆکەی باشە بە قوربان چاو ماچەکەم کاک بەسم گیان ئەزیزم کاتیش خۆش کاتیش خۆش ئاه جا برادەران ببورن ئەوە تەلەفۆنێکم لەگەڵا بوو کاک بێستون بوو ئاه قوربانی کاکە شۆڕش بم ڕێز حورمەتم هەیە بۆ هەموو لایەک ئازیزان سپاس کاکە ئایەر گیان مەمنونم سپاس کاکە بەشیر بۆتانی کاک وریا و دیارە کاک یونس تەلەفۆنێکی لەگەڵایە ئێستا سپاس بەڕێزم ئازیزان خۆشەویستان من پێم باشە لایڤەکە داخەینەوە مادەم هەڵێگرین بۆ کات و ساتێکی تر پێم وابێت ئەو سێ دوسێ گرتە ڤیددیوە بوو کاک یونس وەڵامەکانیشی دایەوە بۆی کە زیاتر ئەوەی نەکەین چاوتان ماچەکەم ڕێز حورمەت بۆ هەموو لایەک شەوێکی شاد.